بناوی خوای گەورە سڵاوتان لەوێ بینەرانی بەڕێز و خۆشەویست. هۆکارەکانی سەرهەڵدانەوەی قەیرانی بانزین و سوتەمەنی چین کێ بەرپرسیارە لە دروستبوونەوەی ئەم قەیرانانە؟ ئایا دووبارەبوونەوەی قەیرانەکان شکستی حکومڕانیەتیمان پێناڵێن؟ بۆچی پاڵاوگە ناوخۆییەکانی هەرێم توانای پڕکردنەوەی سوتەمەنی ناوخۆیان نیە؟ بۆچی سوتەمەنی عەمبارکراو بۆ کاتی پێویست لە هەرێمی کوردستاندا نیە؟ بۆچی لە ماوەی ڕابردوودا ڕێگە نەدراوەکەتی تایبەت پاڵاوگەی مۆدێرن دروست بکات بۆ پاڵاوتینی نەوتی خاو و پاشکۆکانی؟ ئایا لە ئەولەویاتی وەزارەتی سامانە سروشتیەکان لە پرسینەوەدا پڕکردنەوەی پێراویستی ناوخۆییان هەناردەکردنی نەوتە بۆ دەرەوە؟ بۆچی لە کۆی زیاتر لە 50 گرێبەستیز گرێبەستێک نەکراوە لەگەڵ کۆمپانیە گەورەکان بۆ پڕکردنەوەی سوتەمەنی ناوخۆی و بەرهەمهێنانی گاز و بەنزین؟ کارگەریەکانی قەیرانی سوتەمەنی لە سەرابوری و بازاڕ چین کەی کۆتایی بە قەیرانی سوتەمەنی و دارایی دێت لە هەرێمی کوردستان؟ بۆ قسەکردن لە سەر ئەم پرسانەوە بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆکانمان لە سلێمانی میوانداری زۆر بەڕێز کاک سۆران عومەر ئەندامی پەرلەمانی کوردستان و ئەندامی لیژنەی داراییمان کردووە لە پەرلەمانی کوردستان، هەروەها لە ستۆدیۆکانمان لە هەولێر میوانداری دکتۆر شێرکۆ زەبدەست سەرۆکی لیژنەی پیشەسازی وزە و سەرچاوە سروشتیەکانمان کردووە. سوپاس بۆ ئامادەبوونتان. کاک سۆران، ئەگەر لە بەڕێزتانەوە دەست پێ بکەین سەرەتا لەو بپرسین هۆکارەکانی دووبارە دروستبوونەوەی قەیرانی سوتەمەنی قەیرانی بەنزین لە هەرێمی کوردستان چین؟ بەڵێ، بە ناوی خوای بەخشندەی میهرەبان. وەڵا کاک حەکیم دیارە، ئەم پرسە پرسێکە توانم بڵێم زۆر تاکەم بەشێکی زۆری ئاشکرایە بۆ هاوڵاتیان. تا ئەو ساتەی کە مەسئلەی ڕووداوەکانی موسڵ نەهاتە پێشەوە و ئەو ئاوارە زۆرە ڕووی لە هەرێمی کوردستان نەکرد، ئەم قەیرانە بوونی نەبووە لە هەرێمی کوردستان. کێشەی سوتەمەنی بە تایبەت بەنزین ماوەیەک بوو چارەسەر کرا بوو و هاوڵاتیان شۆفێران بەبێ گرفت و بە نرخێکی تاڕادەیە گونجاو بەنزینیان دەست دەکەو. بەڵام کاتێک کە ڕووداوەکانی موسڵ هاتە پێش و دواجار بێجی کەوتە بەر پەلامار کە ئێمە بەشێکی بەشە سوتەمەنیەکی هەرێمی کوردستان لە بەنزین لە سوتەمەنی تر لە بێجیەوە ڕۆژانە داهاتە هەرێمی کوردستان و ئەو بەشەی تر لە پاڵاوگە ناوخۆییەکان و لە بەرهەمی نێوخۆیی کێڵگەکانی خۆمان و بەشێکیش هەر لە سوتەمەنی لە دەرەوە هێنراوە بە تایبەت لە تورکیاوە. ئەم دۆخەی کە دروست بوو هۆکار بوو بۆی کە بە لێشاوێکی زۆر ئاوارە بێت سیارەیەکی زۆر ڕوو لە هەرێمی کوردستان کا و ئەو بەشەی کە هەرێمی کوردستان لە سوتەمەنی لە بێجیەوە بۆ یەهات نەمێنێ و خۆشتەزانی لە دروستبوونی شەڕ و ئاوارە بوون و ئەو جۆرە حاڵەتانە قەیرانی سوتەمەنی یەکێکە لەو قەیرانانەی کە ڕوو دەکاتە ئەو ناوچانە بەداخەوە ڕووی لە هەرێمی کوردستانیش کردووە. ئەتوانم بڵێم هۆکاری قەیرانەکە تا ڕادەیەک وازحە، بەڵام ئەوەی گرنگە قسەکردنە لەوەی کە ئایا هەرێمی کوردستان چۆن چارەسەری دەکاوە دواتر چارەسەریکاکسۆران. بەس بەڕێز باس لەوە کرد کە بەهۆی دەست بە سەراکردنی پاڵاوگەی بێجی بووە کە ڕۆژانە بەشێک لە بەنزین یاخود سوتەمەنی بۆ ناوچەکانی هەرێمی کوردستان لەوێەوە ڕەوان دەکرد کە ئێستا لە دەژێر دەسەڵاتی گروپە چەکدارەکان بووە. ئەی سەبارەت بە هاتنی ئاوارەکانی موسڵ، ژمار بڵێن ئاوارەکانی ناوچە سوتەمەنیەکە ئەوەندە زۆرە کە کاریگەریەکی گەورە لەسەر بواری سوتەمەنی لە کوردستان دروست بکەن؟ بەڵێر بواری سوتەمەنی لە کوردستانە بوارێکی لاوازە، یعنی ئەوەندە زۆر نییە بۆیە وازوو قەیران دروست دەبێتەوە. بە دڵنیاییەوە ئێمە لە سەرەتای هەنگاونا ناین بۆ ئەوەی کە لە پاش هەناردەی نەوتی هەرێمی کوردستان بۆ تورکیا بە بۆری بتوانین پێگەی ئابووری هەرێمی کوردستان بخەینە سەر ئیمکانیەتی خۆمان و لە سەرەتای ئەوە داین کە بتوانین بەرهەمی هەناردەی نەوتمان زیاد پێین و ئەو زیادکردنە کاریگەری دەبێت بۆ ئەوەی کە بتوانین ئیعتیمادی هەرێمی کوردستان لەسەر بەرهەمی ناوخۆیی بێ لە بێجی و لەوانە ئیکتیفا بکەین کە چیتر پێویستمان بەوانە نەبێ. بەڵام دەرکەوت کە هەرێمی کوردستان نەیتوانیوە ئیحتیاتیەی هەبێ بەو جۆرە و نەشی توانیوە کە پێشبینی ئەوە بکە ئەم قەیرانە لە پاش ڕووداوەکانی موسڵ ڕوو لە هەرێمی کوردستان دەکا، هەرچەندە 300,000 ئاوارە تەنها لە موسڵەوە کە هاتبێت و لە تکریت و لە شوێنەکانی تریشەوە ئاوارەیەکی زۆر هاتووە. ئەگەر تەنها نیوەی ئەمانە ئۆتۆمبیلیان پێبێ فشارێکی ترە خاتە. ناڵێم هۆکاری سەرەکی قەیرانەکە ئەو هەموو ئۆتۆمبیل و ئاوارەیەکە هاتووە، بەڵام ڕوودانی شەڕەکە و ئاڵۆزی ناوچەکە زائیدەن بە قاچاق بردنی ئەو سوتەمەنیە کە لیترێکی لە نزیکی 4-5,000 دینار پارە بکات لە موسڵ بە ڕێگای قاچاق. باش دەزانین کە ئەمەش هۆکارە بۆی کە
بشه سوتمنی هرمی کردستان کم کاو بقاچاخی جاری کی تلی ببری بو او ناوچانه چون له همو آلوزیه که خلکانی کی جهن سود لو آلوزیه دبینن بو زیاتر دولمان بونی خوین و رنگ اوانشی که سلیمانی بو نمونه سرتا قیرانه که نیگرته و بلام ترسی اوی کام قیرانه ادامه دبی رنگ اوشی که بنزینی هبو بی با آسانی نیفروش بی و اوشی که پیوستی به بنزین نبو بی روشت به بوی که هلپ اپ کرد دستی بکه دواجه قیرانه که ایرش دگریت و دبینین است بواری بازرگانی هاتو تناو که حکومت هرین بر رسمی ریده و بازرگانان بچن لترکیه و ایران و بنزین بینن اما جواده کات اوی که به نرخی کم دفروش ری به 500 دینار لبنزین خانه کن بشه که بهین ریت املاو به نرخی بازاری رش بفروش بله سپاس دکن دوات دگرم اولای بر رزد رتین لاینوانه کمان لسودیو کنمان لحولیر دکتور شیرکو کاک دکتور زور بخیر بین سپاس بو آمده بود لبرنامه کمان دا میوانه کمان لسلیمانی کاک سورم باسی لسی و کار کرد لمسئله دروزبونی قیرانی سوتمنی مسئله او علوزی و نعرامی که دروز بو و لانزام دا برینی او بشه سوتمنی که لپالاوگی بیزی و دا و زایدن حتنی آورین آور او تسونکان بوریم کسان و با قاچاق بردنیان برای ساموکو سروکی لیجنی پیش سازی و وزو سرچاو سروشتی کن بیتن و هوکاری سرکی و هوکاری جوهری لدروزبونی هم قیرانه چیه؟ بسم الله الرحمن الرحیم سپاس با برایستان و بخیر هاتنی برای برایزم کاکسوران عمرکم و من پشتیوانی لأو هوکارانی که برایزی دیاری کرد با دروزبونی هم قیرانه اکم با چند داتا و رقمه که لراسیه چند هوکاری که هر لحاتنی زیادتر لشست هزار سیاری آواره با ناو هرمی کردستان هر لبقاچاق بردنی نوتو سوتمنی با دروی هرمی کردستان هر لگندالی لشوازی دابش کردنو انبار کردنو گیندنی با بنزی خانکانو و گیندنی با هاولاتیان بشوازی شینا تن درست که کمو کرتیشی زوری تیدای و چندین تن کرو چندین خلق جیراوه هتاوکو مسئله شر داعشو وستانی بیجی با نردنی او بریکا للایتی ام هوکارانه بر رقم اتوانین بمشوی رونی بکینوا ایما روزانه زیاتر ل میلیون یکو 200 هزار لیتر بنزین ما لبیجی و بواهات استعبا وستاوا للایکوا ایما برهمی پالاوگا یاسایی و نایاسایی کانی نو هرمی کردستان نزیکی 6 میلیون لیتر بوا روزانه او عجزی که استا هیا لبنزین لنیوان او خواستی که روزانه زیا ابه و لنوان او توانایی که دابین اکره نزیکی تقدیر اکره با 2 میلیون با 3 میلیون لیتر روزانه. ام عرضه استا با چرکاریک هول دراوه که چار سر بکره ایما وکو لجنه سامان سروشته کن هر لسرتای دست پیکردینی ام قیرانه راستو خو چوینا لکولینوی ام موضوعه و شیکاری زانستیانی ورد من با کرد و با همه هنجی لگل وزارتی سامان سروشته کن و گرش لعن پیوندی دارکن و پارزگارکان و لجنه کمان دابش کرد با پارزگاری دهوک و پارزگاری هولیر و پارزگاری سلیمانی با چون ناو بنجو بنوانی موضوع کن براستی استا اتوانی بلی عراق و اوتا که خریب حالتی طوارئ را بگیر ره عراق لحالتی جنگی ناو خواه استا ام جنگی ناو خواه حالتی نا اسایی حالتی حرب بلام لگل اوی که عجز هی لدابین کردنی بنزین ناو خواه لگل اوی که هندک گندلی هیا براستی ل دابش کردنی بنزینه و ایما چندین بلگمان کوت برداست که لوشونه لهندک لوشونه که انباری بنزینه کن تا او تریلانی که لوشونه و باری کن بوی که بیگن لبنزی خانه کن و دواتر نیوی اوی که مفروضه دابش بکری اگا به حولاتی نیوی که تری افروش لبازاری رشا و چندین حالتی ترمان لوابطه گرتو تا دستو چندین تانکر و چندین خلچیش جیران که براسی بمشوازه نایاسایی معمول لگل موضوعه که اکن لگل اوشا ابه ایما براسی حلمتی که جمعوری حکومی پرلمانی پیک و همو من بگری نبر بایی که بتوانین ام دو خبر و اقار چی تندرز برین ایستا چرکار جیراوه تبر لحنانی یا کرنوی سنورکان بایی که بنزینی بازرگانی لدر و حریم کروسان بیتن و حریم کروسان بلان بمرجک نرخکی و کوالتی و جورکی لجر کنترول و سیطره وزارت سامان سروشتیکان به و لهمان که تا کنترولی بقاچاق بردنی و معمولی نایاسایی به بنزین کردن بکره لبانگی به تاکوت کردنی دابش کردنکان و زیادتر کردنی جماری بنزی خانکان چون که درکوت که هندک بنزی خانه
راجی رابون ل دبش کردنی بنزین لسر حسابی هندیک بنزین خانی تر که آوان ریان پدر رابو بنزین دبش کن استهمو بنزین خانه کن لهرمی کرسانه تبلیغ کردن که به بنزین ورگرنو بنزین دبش کن مسئله کربن کبرار وای لسرتای هفته لسرتای مانگی حاوتا انشالله کربن یج دست بکات بوی که کاردوکتور لب خاچاق بدنو چندین رکاری تر لو شوية كببر دوام امروجان سرختين لقلانم. بلى. كايتور برز بباس المسألة جندلي كر ل ل لشوازي دابش كني بنزين ده. ياخد ببقات اخبردني بنزين. دكتور ببرسين رجاي جندلي كلا تعسك ده ورجاي بقات اخبردني بنزين لكردستان ل ل لبارز كان كردستان ل تعسك وبت الشوازيكا. لراستیا لهمو حالتش ناسقام جدی و ناستقراری سیاسی و امنی و عسکریه مجموعه درکون کپیان و تری تجار الحروب بازرگانانی جنگ اما نه فرصت اهن هلکه اقوز نوا و اما دوایی که حلمت کمر راجیاند باوی که حلمتشی گشجیری جمعوری پیک و بگرین بر باوی که بر بگرین لمگاندن کارانو لمانی که معمولی نیاسایی با بنزین و با سوتمنی و کنسر حسابی هاولاتی و حسابی قوت و جیانی هاولاتی و ام قیران درست کن چندین پیوندی من پیو کراوه و چندین بلگه من پی دراوه باوی که لکام شوینو چون ام هندیک لعنبارکانی بنزین چون بنادات پرورانه دا بشکن چون لهندیک لبنزین خانکان محسوبیت و منسوبیتی تیدایه خلچشی زور با ماوی چندین ساعت اوستن بلام سیاریشی مسئولیشی گوره یا چندین سیاری مسئولین دین لولاو با نایاسایی نوربری بخلق اکن او بیلوی که تنکری تر اهن لپشتی هندگ لبنزی خانه کنه و بنایاسایی پری اکن دواتر اچن افروش نوا بداخه و ام موضوعی گندلیه موضوعی که براسی چوت جمگکانی جیانه و لعراق و لحریمی کردستان بایا براسی اما پیوندی من کردو بلانه پیوندی دارکانه و لرهی پارزگا کن لرهی حکمتی حریمی کردستان و لرهی وزاری سامان سرشتی کنه و اما او بلگانه من خصوات رو و او راستیانه من پیوتون و بو بمای اوی که چندین کس بجیره چند بنزیخانه یک دا بخره چندین تانکر بجیره و مصادر بکره بداخه و اوی که بمان درکود اوی که او یاسایی که یا او عقوبه قانونیی که برو روی گندل کارکان ابیته و عقوبه شی زور آسانه یعنی غرامه مالیه داخستنی بنزیخانه که هند یک شتی لو بابتانه که براسی اما هیچ ردع اکنیه بو او کسی که لماوی ماوشی زور کمه رژیشی زور لقازان جنایاسایی لسحسابی قوتو بجوی حولاتیان اهنه تدی او همو سایق تکسیه او همو شوفیره که مالی ویران بو بدست ام مزعوه که قوتی جیانی پیدا بی ناکره امانه هموی ام لدنیای مسئله و قوتو سوتمنی یکی که لفاکترکانی دار روخانی آبوری هر ولاتیک دار روخانی یا بلین سوتمنی و قوتی لاواز بو نما لقیران بو منظومه آبوری اولاتتی کچه بایا اوانه ببروای من اوانه که گندلی باشه و یا اکن و متاجره نایاسایی اکن با سوتمنی و بنزین لسه حسابی قوتی هاولاتیان زررکیان هیچ کمتر نیه لو زررکه داعش ایدالا حریمی کردستان امال الله که پیش مرگب چه لبرکانی جنگا روح و جانی خوی خبات که امال بیده نو خوی آکن ببرز بباس لوکت کسانی کز گیراون باوی که گندلیان ل پروسی سوتمنی و بنزین داکد و بنزینان بقاطق بردو بلان پیتر لای خلق اوه که چه لپشت بقاطق بردنی او بنزین و ایا خلقی آسایی ان خلقی برپرسه زور بکورتی که اگتور اوه که تا ایسه دستمان کوتوه اوه که خلقانی کن که دست رویشتون و تا علاقاتیان هیا للای که او عقوب آسانانی ان لسر جبه جکره که باسم کرد که خلالی چی یاساییه خلالی که لجبجه کردنی یاسایه لم لاوه زورینه براستی هر اوانن که هندیک لخوان بنزی خانکانن هندیک لخوان تریلکانن هندیک ل یعنی فرمانبرانن که بداخه و او ابی مکافحه بکره و او حتاوک و ایم هرچند بنزین دابین که این بو هم حریمی کردستانه اگر گندلی هبه تو بری لینه جیره تو کنترول نکره بگو من بشی هاولاتیان نکر بله سپاس دکم زور سپاس کاک سوران اگر گرین اولای برستان دکتر شیرکو باسی لحالتی گندلی کرد لبواری دابش کنی بنزین و قاطختیتی لمسالی بنزینه بورای برستان تا چند اما مترسیکی گوره لسر
ژیانی هاوڵاتیان و پێویستە ئەوانەی کە و کارانە دەکەن وەکو دکتۆر ئامەش بێ کە خەڵکی دەست ڕۆژوشیان لە پشتێ بەتوندی ڕوبەڕوو یاسا بکەن و ئیزراعاتی توندیان لەگەڵا بکرێ. بەڵێ، وەڵا وەکو کاک دکتۆر شێرکۆ فەرمووی سڵاوم بۆی هەیە دیارە ئەوان وەکو لیژنەی سامانە سروشتیەکان جوهدی خۆیان لە یەکەم ڕۆژی قەیرانەکەەوە کردووە و دیارە ئەوەی کە گرنگیشە ئەوەیە دواجاری ئەمە لە ئیجراعاتی خێرایە بۆ ئەوەی کەوا ئەم قەیرانە لەمە زیاتر هەرێمی کوردستان تووشی تەنگژە و نائارامینەکە پێویستیەکی ڕۆژانەی ژیانی خەڵکە ئەگەر بێت و دابین نەکرێ و ئەم قەیرانە چارەسەر نەکرێ ڕەنگە پەشێوی بەدوابێ و ڕەنگە بە ئاسانی نەتوانین کۆنتترۆڵی ناڕەزایەتی و تووڕەیی هەموو ئەو شۆفێرانە بکەین کە دەبینی چەندین کاتمێر بە دیار سی لیتر بەنزینەوە دەوەستن، بەڵام دوجار خەڵکێک هەیە تەهریبی دەکا و خەڵکێک هەیە لە بازاری ڕەشا دوجار سەرجادەکان پڕ دەبێت لە دەبا و بەنزینێکی خراپە. پێدوایە ئەوەی کە لێ پرسینەوە لە مەسەلەی بە قاچاقبردنی بەنزین و سوتەمەنی وەکو پێویست نیە ئیزراعاتەکان لایەنە پەیوەندیدارەکان توندنێ بۆیە ئەم حاڵەتە بەردەوامە؟ بە تاکید ئەگەر بەو جۆرە ئیجراعات بکرایە ڕێ لە ئەوە بگیرێ کە بەنزینخانەیەک فێڵ لە هاوڵاتیان نەکا ئەو حیسەی پێی دەدرێ بە عادیلانە دابەشی بکە، هەرچەندە ناڵێم هەموویان وان، بەڵام وە کاک دکتۆریش فەرمووی خەڵکێک هەیە بەڵێ دەزڕۆشتووە و هەندێک بەرپرسی حیزبی لە پشتیانن و حکومیش لە پشتیانن و پێکەوەتوانم بڵێم پش ئەستورن بە هەندێک پاڵپشتی کە ئێمە بۆ گرتنەبەری ئیجراعات و بەرچاوڕوونی زیاتر لەسەر ئەم قەیرانە ڕێژەی یاسایی پەرلەمانتاران واژۆمان کۆ کردوێتەوە و داوای ئەوە دەکەین وەزیری سامانە سروشتیەکان بێ دە بەردەم پەرلەمان و لەوێ ڕوونکردنەوەمان باتێوەواژۆیانتانۆکردوتەوەکەکسۆران. بەڵێ ئێمە هەفتەی ڕابردوو واژۆکانمان تەسلیم بە سەرۆکایەتی پەرلەمان کردووە و لە ئیجراعاتی ئەوەداین کە وادەیەک دیاری بکرێ لە ئەم هەفتەیی لەبەردەممان دێت. بەڵێ، بەڵام ئێمە دەبین کۆبنەوە یەکشەمەی پەرلەمان یەکشەمەی داهاتوو کە دەکرێت هیچ لە کارنامەی کۆبنەوەی پەرلەمانە هیچ خاڵێک دابین نەکراوە بۆی کە تاوتوێە و قەیرانی سوتەمەنی بگریا خو پێشتش ئێوە لەسەر قەیرانی دارایی ئیمزاتان کۆ کردەوە، پێتانوانی ئەمەش ڕوبەڕووی هەماشت بێتەوە پراوێز بخرێت. بەڵێ، ئێمە ڕۆژی پێنجشەمە لە دانیشتنی دەستی سەرۆکایەتی لەگەڵ سەرۆک فراکسیۆنەکان و چەند لیژنەیەکی تایبەتمەند بە ئەو دۆخەنامە ئارامەی ئێستا لەو ناوچە سنووریانە لە ناوچە کوردستانیەکانی ئێستا کە لە بندەستی پێشمەرگایە قسە و باس کرا. یەکێک لەو قسە و باسانە کە هاوکات مامۆستا مەولودی باوە مورات کە ئێستا وەزیری هەماهەنگی نێوان حکوومەت و پەرلەمانە باسی لەوە کرد کە داواکەی ئێمەیان پێگەیوە بەڕەسمی و لەگەڵ وەزیری سامانە سروشتیەکان قسەی کردووە، بەڵێنی داوەکە بە نزیکترین کات بێتە دانیشتنی پەرلەمان بۆ پێشکەشکردنی ڕوونکردنەوە و دۆزینەوەی ڕێگە چارە بۆ ئەم قەیرانە. بەڵام ڕێزیان وتوویانەکە چەند ڕۆژێک لێی بوەستن تاکو بە دەستی پڕەوە بێتە ناو پەرلەمان، بەڵام جێگری سەرۆکی پەرلەمان هاوکات باسی لەوە کرد کە ئێمە چیتر ناتوانین لەوەی کە هەوڵی چارەسەرێک و ڕێگا چارەیەک بۆ ئەوی کە هاتە نێو پەرلەمان مژدەیەک هەبێ بۆ هاوڵاتیان کە ئەم قەیرانەتە پێدوانیە وەزارەتی سامانە سروشتیەکان و خودی وەزیرەکەش کەمتەرخەم بووە لە ئیدارەدانی بواری سوتەمەنی لە کوردستانە وەکو بەڕێز لە سەرای بەرنامەکە ئاماژ بۆ کرد کە سوتەمەنی ئەمبارکرا و پاشەکە و دووەکو پێویست نەبووە لە کوردستان. ڕەنگە ئەمە دواجار ئەگەر ڕوبەڕوو لەگەڵ جەنابی وەزیر لە نێو پەرلەمان مساءلە بکەین یاخود بە دواداچوون بکەین ئەوە لیژنەی سامانە سروشتیەکان کاک دکتۆر کە ئێستا لەگەڵمانە ئەوان دەتوانن زیاتر لێکۆڵینەوە لەو بوارەکەم تەرخەمی نازانی وەزارەتی سامانە سروشتیەکان و وەزیری سامانە سروشتیەکان. وەڵاهی جا کەم تەرخەمی هۆکارێکی ئەو قەیرانەیە چونکە دەبێت حکوومەت وەکو چۆن تووشی قەیرانی دارایی بوو پارەی احتیاطی نەبوو ئەوە تا شەش مانگە بە پینەوپەڕۆ ئەو دۆخەمان بەڕێ کردووە لە هەمان کاتا ڕەنگە وەزارەتی سامانە سروشتیەکان بڵێ ئەوە ئەو تەیبڵەی لەبەردەستمانە لە ماوەی ڕابردوو پێداوین هەموو ئاماری ئەو عەجزەش بێ کە ئێمە لەگەڵ حکوومەتی عێراقی تەنیا بەشە بودجەی نەبڕیوین حکوومەتی عێراقی بەشێک لە سوتەمەنیش کە کەڵەکە بووە لە حیسەی هەرێمی کوردستان لای بەغدان نەیناردووە دەبوو ئەو پاڵاوگە نایاسایانەی کە ژمارەیان زۆرە لە سەرووی سەتەوەیە لەگەڵ ئەو پاڵاوگە فەرمیانە
وابکن ئێمە لە هەرێمی کوردستان اکتیفای ذاتیمان هەبێ بۆی کە لە بەرچاو بگیری هەر ڕۆژێکم قەیرانانت دووبارە بووەوە جارێکی تر هەرێمی کوردستان توشی ئەم دۆخە نەبێ. بە تاکید وەزارەتی سامانە سروشتیەکان بەرپرسە لە دابینکردنی سوتەمەنی و هاوکات کە بەرپرسە لە هەر قەیرانێکە بەشی کەم تەرخەمی و بەشی ئەو حەقەی دەکەوێتە سەری بەش بە حاڵی خۆی لە ئەستۆیەتی و دەبێ ئێستا بەزوی لەسەر خەت بێ بۆ ئەوەی معالەجەی بکەین. و ئەگەر تەنانەت لە بەرامبەر هەناردەی نەوتی ئێمە ڕۆژانە 120,000 بەرمیل بۆ تورکیا بە مقابلیەوە بتوانین هاوردەی بەنزین زیاد بکەین، کە هەرچەندە لە یەکەم کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران وتراوە 30 ملیۆن لیتر بەنزین لە تورکیا کڕراوە، بەڵام تا ئێستا ئەم بەنزینە نازانم بەکوێ گەیشتووە و چی لێهاتووە. و ئەمانە کۆمەڵێک ئیجراعاتی ترن کە ئێمە هێشتا بەرچاوڕوون نین لەسەرەوەی کە گیراوەتە بەر و چۆنە لە هەفتەی ئایندە ڕەنگە زیاتر بەرچاوڕوونیمان پێ بدرێ و زیاتر بتوانین هەنگاو بنین بۆ ئەم قەیرانە لێرەیە. ئەگەر دەرکەوت وەزیری سامانە سروشتیەکان و وەزارەت کەم تەرخەم بوو، پەرلەمان چی ئیجراعاتێک دەکات لەگەڵ وەزیر؟ ئێمە دیارە ئیجراعاتی پەرلەمانی لە بەرامبەر هەر پرسێک لەگەڵ وەزیر سەرەتا دەبێ بێت ڕوونکردنەوەی خۆی بدا لەسەر ئەم قەیرانە. و ئەگەر مقنیع بووین بەو هۆکارانەی یاخود بەو دەرەنجامانەی ئەو دەیخاتە بەردەستی پەرلەمان، ئەوە قسەیەکمان دەبێ. ئەگەر مقنیع نەبووین ئەوە مساعلەی خۆمان دەکەین و لێپێچینەوەی خۆمان دەکەین و پەرلەمان تا ڕادەی لێسندنەوەی متمانە لە هەر وەزیرێک لە ئاستی کەم تەرخەمی لە کارەکەیە دەتوانێت بڕواتە ئەو ئاستا. بەڵام ئومێدەکەم بتوانین ئەم قەیرانە چارەسەر بکەین و ئەوانەشی کە کەم تەرخەمن یاخود ئەوانەشی کە دەکەونە بەر ئیجراعاتی مامەڵەی بازرگانی بەم قەیرانانی کە ڕوو لە هەرێمی کوردستانەکە دەبێت لێپێچینەوەی توندیان لەگەڵ بکرێ. ئیشی ئێمە ئەوەیە کە بەدواداچوون بکەین و چاودێری بکەین و هەمان کات فشار بکەین بۆەوەی کە هەموو مەسئلەکان مەساری خۆی بگرێ. بەڵێ، بەڕێزت باست لەوە کرد کە زیاتر لە 100 پاڵاوگەی نایاسایی لە هەرێمی کوردستان کار دەکەن، وەر لەگەڵ ئەو پاڵاوگەی یاسایانی کە پێم وایە دوو پاڵاوگە سێ پاڵاوگە حکومەتی هەرێمی کوردستان هەیە. بەڵام پرسیاریەوەیە بۆچی پاڵاوگە ناوخۆییەکان بەو پاڵاوگە نایاساییانشەوە توانای ئەوان نیە کە بانزین بۆ ناوخۆی هەرێمی کوردستان دابین بکەن؟ ئەمە پەیوەندی بەوەیە ئەوە ڕەنگەکاری کاک دکتۆر شێرکۆش بێ کە بۆ خۆی ئێستا توانێت زیاتر قسە بکات لەسەری، هەتاکو ئەوان بەنزینیان پێ نەدرێ یاخود سوتەمەنیان پێ نەدرێ بۆ پاڵاوتن، ئەوان ناتوانن ئەو کارە ئەنجام بدەن. ئەوە لەسەر وەزارەتی سامانە سروشتیەکانە کە پێدانی سوتەمەنی بۆ ئەوان زیاد کا بۆی پاڵاوتنی ئەو پاڵاوگانە، بەرهەمی ئەو پاڵاوگانە زیاتر ببێ و بتوانن ئیکتیفا بکەین بەمەی کە ناوخۆی هەرێمی کوردستان چەنی پێویستە و ئەگەری هەر قەیرانێک لە پێشچاو بگیرێ. بەڵام ڕاستە ئێمە چاوەڕوان نەکراو بوو ئەم قەیرانە کە دروست بوو، ئێمە خەریک بووین بە قەیرانی دارایی و کۆمەڵێک گرفت کە موچە و قوتی هاوڵاتیان بوو، بەڵام بەداخەوە سوتەمەنیشی هاتە سەر. واتە ئێستا دۆخێکی نالەبار و دۆخێکی ناهەموار بەرۆکی هەرێمی کوردستانی گرتووە. تەنیا قەیرانی سوتەمەنی و دارایی نییە، قەیرانی ئەمنی و ئەگەری ڕوبەڕووبوونەوە و شەڕ و شۆڕ کە لەو ناوچانەش بەرۆکی گرتووین جارێکی تر قورسایی زۆری هەیە لەسەر ئەم قەیرانە. تەنانەت تۆ ئێستا وەزارەتی سامانە سروشتیەکان یا حکوومەت دەبێ بەرپرس بێ لە دابینکردنی سوتەمەنیش بۆ بەرەکانی شەڕ، کە ئێستا ئەوەش یەکێکی ترە لەو فشارانی کە کەوتۆتەوە سەرمان. بەڵێ، سوپاس دەکەم کاک دکتۆر شێرکۆ. بەڕێزتان وەکو سەرۆکی لیژنەی سامانە سروشتیەکان لە پەرلەمانی کوردستان، وەزارەتی سامانە سروشتیەکان بە کەم تەرخەم نازان لەوەی کە ئێمە تەنیا دوو پاڵاوگەمان هەیە، پاڵاوگەی لە هەرێمی کوردستان کە ئەو پاڵاوگانە توانای ئەوان نیە کە پێداویستی ناوخۆی هەرێمی کوردستانیش پڕ بکەنەوە، وێڕای ئەو پاڵاوگە نایاساییانە. پرسیاری خەڵک لەسەرەوەیە بۆچی هەرێمی کوردستان توانای ئەوە هەیە کە ڕۆژانە 100 بۆ 120,000 بەرمیل ڕەوانەی بازارەکانی جیاگوە، بەڵام بۆ توانای نیە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان پێداویستی سوتەمەنی دابین بکات؟ بەڵێ، ئێمە لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان خەتی گەرممان دروست کردووە و لە ماوەی مانگی ڕابردوو کە بە فەرمی و لە دوو هەفتەی ڕابردووە کە متمانەمان پێبەخشین تەواو پێکەوە کارکردنمان، و ئەتوانی بڵێ ڕۆژانە و هەفتانە لەسەر خەتین لەگەڵیانە و پێکەوە وەکو یەک تیم کار ئەکەین.
بەڕاستی ئێمە بۆمان دەرکەوت کە وەزارەتی سامانە سروشتیەکان پێویستی بە ئیشکردنێکی زۆرە، پێویستی بە دامەزراندنی بەش و بە بەهێزکردنی هەندێک لە بەشەکانی و بە کورتیەکەی لە ئاستی ئەم ئەرکە گەورەیەی کە بەڕووی بۆتەوە و ئەو مەسئولیەتە گەورەیەی کە بەڕووی بۆتەوە پێویستی بە دعمی زیاتر و پێویستی بە گەورەکردنی زیاتر و بە ریفۆرمی زیاترە. بۆیە ئەگەر بڵێن وەزارەتی سامانە سروشتیەکان پڕ بە پڕی ئەم قەیرانی هەرێمی کوردستان وەستاوەتەوە و لە توانای داهەیە کۆنتڕۆڵی بکات بە تەواوەتی، من وەکو سەرۆکی لجنەی سامانە سروشتیەکان ئەڵێم ماویانە هێشتا و بەڕاستی ئەو قەیرانە گەورەترە لە قودرەتی ئەوان ئێستا. بۆیە پێویستی بە حەرەکەی جددی و پێویستی بە ریفۆرمی جددی، پێویستی بە هەنگاوی عملی گەورەتر هەیە بۆەوەی کە وەزارەتی سامانە سروشتیەکان لە ستافیە، لە ئیدارەیە، لە وردەکاریەکانیە زیاتر بتوانێت بەدەم ئەم قەیرانە گەورەیەوە بێ کە وەکو وتم ئێستا حاڵەتی ئەتوانین بڵێ حەربە، حاڵەتی حەربە. ئەم حاڵەتی حەربە کە بە کتوپڕی بەرەو ڕوومان بووە ئەم ئەزمەی دروست کردووە. بۆ نمونە لەو پاڵاوگە فەرمیانەی کە لە هەرێمی کوردستانە هەیە، دەمێکە باس لە دروستکردنی پاڵاوگەی نوێ ئەکرێ و ئێمە پەیوەندیمان پێوە کراوە لە چەند لایەنێکەوە کە ئەتوانن پاڵاوگەی پرۆفێشنەڵ و بە قودرەتی بەرزەوە دروستکەن لە هەرێمی کوردستانە. ئێستا ئێوە چوونێتە سەر خەت لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان بۆ ئەوەی کە ئەم جۆرە قەیرانە دووبارە نەبێتەوە، ئێمە بتوانین پاڵاوگە دروستکەین، پاڵاوگەی تر دروستکەین. یانی ئەگەر بە معدلی هەر پاڵاوگەیەک بێت لە پارێزگایەکە پێچێ گونجاو بێ، ئەمە بێ لەوەی کە لە دوایین کۆبوونەوەمان لەگەڵ سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە وەزیری سامانە سروشتیەکانیش ئامادە بوون، باسمان لە پاڵاوگە نافەرمیەکانیش کرد کە ئەم پاڵاوگە نافەرمیانە ڕاستە هەندێک بەنزین دابینەکەن، بەڵام بەڕاستی ژینگەیان پیس کردووە. یانی زۆرێک لە تەندروستی خەڵکیان تێکداوە، نەخۆشی درێژخایەنیان تووشی خەڵک کردووە، زەرەرەکەی زۆر زۆر زیاترە وەک لە پانزانجەکەی. بۆیە ئەمە پێویستە تەنزیم بکرێ، ڕێک بخرێ، بە ستاندەرد بکرێ، بە زانستی بکرێ، بۆەوەی کە پاڵاوگەی معیاری بن و لە هەمان کاتیشا ژینگە پیس نەکەن و تەندروستی هاوڵاتیانیش پیس نەکەن. لەبەرەوە بێگومان ژینگە پیسکردن، بەرهەمهێنانی نەوت، فرۆشتنەوەی بەرهەمە نەوتیەکان وەکو بەنزین پرۆسەیەکی قورسە، پرۆسەیەکی ئاسان نییە. بۆیە بەڕاستی پێویستی بە لێپرسینەوە، هەموومان بەرپرسیارین، ئێمە وەزارەت بەرپرسیارە، حکوومەت بەرپرسیارە. بۆیە بەڕاستی ئەم حاڵەتە کتوپڕی کە بەرەو ڕوومان بۆتەوە پێویستە بە هەموومانەوە بەڕووی ببینەوە بۆی کە بتوان ریفۆرمەکان بکەین. بەڵێ کاک دکتۆر، ئەندامێکی پێشووی پەرلەمانی کوردستان باسی لەوە کردووە کە پێشتر وەبەرهێنەرانی ناوخۆیی داوای ئەوەیان کردووە کە ڕێگەیان پێ بدرێت پاڵاوگەی مۆدێرن بۆ پاڵاوتن و پاشکۆکانی نەوت لە هەرێمی کوردستان دابمەزێنێ، بەڵام وەزارەتی سامانە سروشتیەکان ڕێگەی پێنەداوە. بەڕێستان دامەزانی پاڵاوگەی مۆدێرن لە کوردستان ئێستا کاتیەوە نیە کە هەرێمی کوردستان لە ڕووی سوتەمەنیەوە سەربەخۆ بێ و کۆمەڵێک پاڵاوگەی مۆدێرن دابمەزرێنێت؟ بەڵام سوتەوازنێک ڕاگیرا بوو لە نێوان هەرێمی کوردستان و ناوچەکانی تری عێراقدا لە ڕووی سوتەمەنی و بەرهەمی نەوتی، واتە بڵێن بنزین. بۆیە ئەو نرخەی کە لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان دەروی هەرێمی کوردستانە، لە دەروی هەرێمی کوردستان بە 450 دینار بوو، لێرە لە بە 500 دینار بوو، واتە فەرقیشی زۆر کەمی هەبوو. بەڵانسێک ڕاگیرا بوو، بۆیە قودرەتی دابینکردنی بنزین لە هەرێمی کوردستانە نەوع ئیستقرارێکی بەخۆوە بینی بوو. هەرچەند ئێمە تێبینیمان لەسەر نرخەکەیشی و لەسەر کواڵیتیەکەشی هەبوو، بەڵام ئەتوانی بڵێ نەوعێک لە ئیستقراری پێوە دیار بوو. بەڵام هەروەکو ئێستا کە داوامان کردووە ئەمانە بزانین پلانی ستراتیژی وەزارەت چییە بۆەوەی کە دایما کاتێک کە داهاتوو دروست ئەکرێ و نەخشەی بۆ ئەشێشرێ و مەترسیەکانی پێشبینی ئەکرێ و ئەحتیاطات ئەکرێ بۆ داهاتوو، کە ئەمە پرۆسەی پلانی ستراتیژیە بۆ هەر سێکتەرێک و بۆ هەر وەزارەتێک، کە ئێستا ئێمە داوامان کردووە بچینە سەرخەت لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان بۆەوەی کە دڵنیابین لە داهاتوو، لە ئەحتیاطاتەکانی داهاتوو. یەکێک لەو هەنگاوانەی کە ئەبێ بگیرێتە بەر بە قەناعەتی ئێمە بریتیە لەوەی کە قۆناغی داهاتوومان ئەبێ وا خۆمانی بۆ حازرکەین بە پاڵاوگەی زیاتر، بە بەرهەمی ناوخۆیی زیاتر، بۆ پشتبەستن بە خۆمان لەگەڵ ئەوەی کە ئەبێ بەرهەمی ناوخۆیی و ئینتاجی ئیقتصادیمان لە ناوخۆیا بەهێزتر بکەین، بۆ ئەوەی کە مەنزومەی ئیقتصادی لە هەرێمی کوردستانە مەنزومەیەکی وا بێ کە بتوانین پشت بە خۆمان ببەستین. هەتا وەکو ئێمە ئاوا پشت بە دەرەوە ببەستین، بە دەرەوەی هەرێمی کوردستان ببەستین، ئەبینە ئەسیری سیاسات و پۆلسیە ئابوریەکانی وڵاتانی دراوسێمان
وابينا اسيري زغتو فشاري اوانيش لداهات وهروكو بيشتر لسرمان بوا لبرو بيغمان تحرري ابوري ازادي ابوري سربخوي ابوري كا وكارش اساني براسي بنيه تحتي لنا هريمي كردستان لري ابوري وشلقاوا اما منظوميش دارايي سركوتومانيه منظوميش اقتصادي سركوتومانيه تنانت سيستم و بوليسي نوتيش قسمان هي لسري بويا ام ايشا غوري براسي همتي غوري اوي و ام كشو هواي اسد دروز بولينوان برلمان و حكومة وزارة سامان سرشتكان كششي اتواني بلي ايجابية بلام ارككان غورة تربون قيران كان غورة تربون بيسي من بهمت و حركتي زياترة بلا سباس داكين كاك سوران اگر باز لكاريگري قيراني سو تماني بكين لسر عبوري و لسر بازار حتى و روداوي كالهولي رويدابوي كا کورک زیلی افرتان لبرکه یعنی امرو داوانه چی من پیدالن در باری جانی مروف و مافی مروف لکردستان ده؟ بله والا من باش بود خستویات او حالت بداخه و من نگرانی و رخنمه لدزگاکانی پولیسی شاری هولیر که حالتی که وهایان شایع کرد و بلاویان کرده و اما ریزگرتنی لحرمتی انسان لکاتی که خلق بود از خستنی سی لیتر سو تمانی بنابرای با گورینی پوشاکی خوی اوان بین اما بکن با قضی و بلاوی بکن و بریا لبری اوان بلاو بکردهت و که اوانی بقاچاخ سو تمانی لشاری هولیر و دبن با مصل و لبازگی خازرو لوان در بچید دی بینی یا خود پیشتر بین را و خلقی تهریبی سو تمانی دکا ولنا خودی با لبازار رشی جنگ دی فروشه دبو اوانیان بگرتایا و اوانیان بگرتایا که اوان ارکیانا پیش بو کارنا یاساییانا بگرن که خلکی ده ساعت سری گرتو بلام اوتومبیلی فلان بر پرسی حزبی یا فلانی تردید بنزینکی تیدکاو دروا و با خلکی هرمی کردستانیش بزانه پرلمان و پرلمانتاران وکو خلکی هرمی کردستان قیرانی سوتمنیان هیا و قبول ما نکردو بچین لپیشی حاولاتیان با پیششاوی اوانوا بنزین تیب کین و سیارکانی خومان پول کین بلا ما چیگه لپیام پیشیر کنی ماف مروف چی ما پیدالا در باره سیستمی جیان و حکم رانیتی لکردوستان یعنی مروف اگل لپیناو سی لتر دا او رفتار بگریت بر ولاهی دبی حکارکانی کوای کردو اللہ هر کسی او بکا محکومه نگو کسی که او دکا چون که اگر قصه کردن لسروی خلق بو مافی خوی فیلی کردوا خلق لما فی هاولاتیان فیلی کردوا و گندلی کردوا و داهاتی گشتی به هدر داوا و پوستو پلی پای پلو پای خوی بکاری هنوا بوی بسر مافی خلقا پیشل کاریب که اما دبو جی قصه بینک اوا و امیده کم چیتر معامله که تندروز بکری لگل ام حالتانا و تنانت من لیرو با پیویستی دزانم داوال دزگا امنیه کنده کم پولیس و دزگاکانی تری آسایش لگل نارضایتی خلق لم روژانه که قیرانی سوتمنی هی معامله که تندروز بکن تقه نکن بسر کسا و ایهانی کز نکن و پیشلکاری مافی کز نکن و اشکنجی کز نده نگرهاتو لطور رئیس ری بانزینی پاشن کاجمیریه که خلق نارضایتی در بری گرد بونوی کرد دبه مراعاتی و بکری قیرانی که و پرلمان و حکومتو همو لان پیوندی دارکان ارکیان بزوی ام قیرانه چار سر بکن راست عصای سحریشنی ام قیرانه یکسر چار سر بکری بلام ایم وکو ارکی خومن که ارکی پارلمانتاریه دریغی من نکردو لسر خطین لحولی بردوان بله اگر بکرتی باز در کاریگری کنیم که لسر بازرگانی لسر عبوری لسر جولای بازار و قیران سوتمنی سوتمنی کاریگری که به عبوری هایه کاریگری لسر کوی جیان هیا یعنی اگر هاولاتی اگر اوتومبیلکی بنزینی تیانه به نتوانه بچه تسر کارکی اگر اوی که کاری گواسنوه که اوتومبیلکی بنزینی تیانه به گواسنوه با انجام نادره همو کارکانی جیان امرو و کارکانی گواسنوه اتوانین بلین سرکی ترین شتن یعنی من کمالم نزیکا لپارلمان اگر سیارکم سو تمانی تیانه بیاد دبی با پی برومیانات وانم اکو پیویز ارکی پیشم را بپرین مو لهر کاتیکا پیویز ببگم هر شارو شاروش که یک و تواوی فرمانگکانی تری حکومت و تواوی هاولاتیان و تناند اوانی که بجیویان لسر اویه که تکسیه کی پیا و جیانی لسر اویه که روزانه د سوره تا و پاره پیداده که به نفرات اگر به تو بنزینکی دز نکوی نتوانه کسب بکب که و اگر بنزینکی بم رزالتی و بم گرانی دز بکوی جیانی دوسته بایا قیرانی دارایی توانم بلیم قیرانی که گورتری هات سر که قرستره لقیرانه دارایی که چون که خلق چه پیمونده که لنوان قیرانی سوتمنی دارایی؟
اتوانم بلم پیوندی کی تواو لنیوانی انداهیا قیرانی دارایی امه دمان توانی تحمل بکین ششمان بلام تحمل ناکین ششمان قیرانی سوتمنی بم جوره به تحمل ناکین مان گگلم زیاتر تی بپریا بو چونکه کوی جیان دوستی هرچند به قیرانی دارایی و توای پروژکان وستاون بلام هشتا جموجولی آسایی خلخی رانه گرتوا قیرانی سوتمنی جموجولی آسایی و جیانی آسایش را دگره که ایمه لبردم مانگی رمضان و لبردم کمبونوی چالاکی و توانای چالاکی روژانین قیرانکانی دارایی بردوامن شر بروکی گرتوین قیرانی سوتمنیشی هاتو تسر ارکی که قرسا و روبونوی لگلا اتوانم بلیم بهمان شیوا چار سر کرده کشی قرسا بلام لولا شوا فروشین نکتیاری میکروسان بردام و بوتین نود کاریگرینی بول سر چار سرکنی قیرانی داره یا خود قیرانی سوتمنی لکاته که یعنی خوی لنوتی خواه بانزین برهنده کاغ حکمی که لگرفتکانی که اتوانم بلیم بروکی گرتوینو و لم کوتای امانگو دبیت هرمی کردستان بگره با چار سری تنها قیرانکانی خوامان نیا او قیرانی که استا زیاد بو با قیرانکانی ترمان لدروی سوتمنی همو او فرمان برو پولیسو افسرانه که سر به وزارتی سر به حکومت عراقی بونو کردنو لو ناوچانن که ایسته لجره دستالاتی هزکانی پیش مرگایو حکومت عراقی تواوی موچو امتیازات و هموشتی خیانی بریوا هرمی کردوسان که ایسته چوتا او ناوچانه و پیش مرگی بردو و دی پاریزه جاره کیتر او قرسایه دکویت و سر هرمی کردوسان یکی اگل رگا چارکان بوی که بتوانین کاریگری هبه با چاره سر هر مسئله نوتا چونه اوج مسئله فروشتنی نوتی کرکوکا که امیده کم هرمی کردستان بتوانه بزوی او انجام بده بلا اما لروی در سوریه و تاتن حکومت عراقی راضی ده به بفروشتنی نوتی کرکوک والله مسئله دستوری اویه که او ناوچانه یا حکومت عراقی ده به پارو موچهان بده تا حکومتی هرم تا بسریانه ده باش بکره اگر نه حکومتی هرم ناوسته تماشایان بکاو بچه ناوچکان یان بپاریزه بله هیچ بریاری که جدی هی اوی که بجدی نوت لکرکوک و هرمی کردستان نوتی کرکوک روانه بکه خود اوی که تینه لراغان نکن باز دکره پیم وای هولی جدی هی و پشتیوانی همو لایکه و دجبه بکره اگر نه ایم او ناوچان من پی اداره نکره که سبا کرکوکو به ناوچکانی تری دورو بری مصلو و هتاکو او ناوچانی که استلا خورماتو خوارتریش کوتونه تدستی هزکانی پیشمرگه و حکومتی هرم تاراده اداره انده اگر او نبه او قیرانکی هرمی کردستان دو هنده و سی هنده ایتر قولتر ده بیتا بپاره نهود بپاره که دتوانین ایم چم منگیری که بدیاری که دتوانین گرفتی سوتمنی و گرفتی قیرانی دارایی چاره سر کنین بله رنگم پرسمان لگل وزارتی سامان سروشتیکان و حکومت تاوتو کرده بیه پیم وایا هر باخیره کی نوت که نزدیکی 100 میلیون دلار فروشکیتی دچیتا او بانکی ترکیه و هرمی کردستان بریاری تواوی دا ولوی هتاکو تواوی شایسته دارایی کانی خوی لبغدا کبردرا و پرنکاته و هیچ دیناری کی نود نگرینه تو بابا هرمی کردستان لیست او توانی معاملی پیبکاوی که سه چوار بار هلگری نود فروش را بله معاملی پیو دکا و هرچند رنگ به شش بو حوت باخیره نوت او جابتوانین موچه یک مانگ دابین کین و انده منیش زانیاریم هیا موچه مانگی ششی فرمان بران دابین بوا و امیده کم هنارده نوتی هرمی کردستان بگاتا آسته کی باش و زیاد بکاتا بتوانین او قیران دارایی یا خود او نقص گوری لبوجه همان بوا بتوانین پریکین و چون که تپراندنیم قیرانه بشه که گرنگه ل کوت نسر پی آبوری هرمی کرد. سپاس دکم. که اگر دکتر شرکو دیمو لای برز داد کاتی که من لبردز دام و اگر بکورتی خلق پرسیاری او دکاد اولویات لای وزارت سامان سروچه کن نردن دروی نوتی هرمی کروسانی خود پرکنوی پیداویسی سوتمنی ناو خویا و بعض دو که زیاد لپنجا گریه بز لهرمی کروسان وزارت سامان سروچه کن لگل کمپانی کن کرویتی بو نردن دروی نوت بلا هیچ گریه بسته که نکردو بو مسئله سوتمنی ناخو پرکنوی پیداوی سی اولاتیان لسوتمنی ناخو هرمی کروسان بله اولویات کان بمشویه که سرتا به کار لسر فروشنی نود بکره و هر وها به لپال اویا کار بو دابین کردنی بنزین ناخوی بکره و ام اولویاتانه طبعا کارشی آسانیه
ئێما ئێستا نزیکەی 100-150 هەزار بەرمیل لە ڕۆژێکە ئەفرۆشتێ. برای وایە لە چەند مانگی داهاتووە ئینشاءاللا بگاتە 250 هەزار بەرمیل لە ڕۆژێکە، و ئێستا کەرکووکیشی هاتۆتە پاڵ و کەرکووکیش وا ڕەفتەکرێتەوە بە تۆڕی بۆریەکانی هەرێمی کوردستان بۆی کە بفرۆشرێ. بۆیە ئومێد دەکرێت کە لە کۆتایی 2014 بتوانین کە پێشتر بە بەرهەمی ناوخۆیی نزیکەی 500 هەزار بەرمیل لە ڕۆژێکە بەتەما بووین بفرۆشرێ، ئێستا بەهۆی کەرکووکەوە ئومێد دەکرێت کە بگاتە ملیۆنێک بەرمیل لە ڕۆژێکە لە کۆتایی 2014 بفرۆشرێ، کە ئەتوانی بڵێ لە کۆتایی 2014 پێ ئەچێ ئینشاءاللا بتوانین بوجە و مەعاشی هاوڵاتیان دواکەوتنی تیا ڕوونەدا، و لە سەرەتای 2015 ئینشاءاللا دابینی پێشینەکان و ئیستیحکامی هەرێمی کوردستانی پێ بکرێ. بۆیە لە ناوەڕاستی 2015 ئینشاءاللا ئەتوانی بڵێن بەرەو ئیستیقرارێکی ئابووری ئەڕۆین لە ڕووی داهاتی نەوتیەوە. لەم لاوە ئەو قەیرانانەی کە ڕۆی هەرێمی کوردستان بۆتەوە، ئەم پێویستیانەی کە باسمان کرد، ئەم ئەولویاتانی کە باسمان کرد، هەنگاوی جددی بۆ بگیرێ بەر لە گەندەڵی و بە قاچاقبردن و بە نایاسایی مامەڵەکردن بە سوتەمەنەکان و بەرهەمە ناوخۆییەکان بگیرێ، بێگومان ئینشاءاللا توانین بڵێین دەروازەی چارەسەر ڕوونە و بەرەو ئاقارێکی باشترە ڕوون. بەڵێ کاکتۆر، زۆر بە کورتی سەبارەت بۆی کە پاڵاوگە ناوخۆییەکانی هەرێمی کوردستان توانای بەرهەمهێنانی چەند لیتریان هەیە، و هەرێمی کوردستان لە دۆخی حاڵەتی ئێستادا بەهۆی جەنگەوە پێشبین دەکەی پێویستی بە چەند لیتر بەنزین هەبێ ڕۆژانە، وەک کەی کێشەکە تەسەوڕ دەکەن چارەسەر بێ قەیرانی بەنزین؟ وەکو باسم کرد، ئێستا قودرەی پاڵاوگە یاسایی و نایاساییەکانی هەرێمی کوردستان لە حدودی 6 ملیۆن لیترە لە ڕۆژێکە، و ئەو عەجزەی کە دروست بووە نزیک تەقدیرەکەی بە نزیکەی 2 ملیۆن بۆ 3 ملیۆن لیتر لە ڕۆژێکە، ئەو فەرقە وا پلانی بۆ دانراوە کە لە ڕێی واڵاکردنی سنوورەکان بۆ هاوردەکردنی بەنزینی بیانی، بەڵام لەژێر کۆنتڕۆڵی نرخی و جۆری و کواڵەتی وەزارەتی سامانە سروشتیەکان بێ، بە ئەو عەجزە بەو شێوەیە پڕ بکرێتەوە. لەگەڵ ئەو ڕێکارە یاسایانەی کە باسمان کرد بۆ کۆنتڕۆڵکردنی قاچاق و دادپەروەری لە دابەشکردنی بەنزینە. بەڵێ کەواتە کاک دکتۆر، بە جددی و بە عەملی ئومێدەکەیە کە لە ئایندەی کووردا قەیرانی بەنزین و سوتەمەنی چارەسەر بکرێت؟ بەڵێ ئومێد هەیە، و هەنگاوی جددیش بۆ ئەوەن راوەتە بەر، و هەمومان وەکو پەرلەمان و وەکو حکوومەت و وەزارەتی سامان سروشتیەکان پێکەوە هەنگاوی جددی ئەنێن بۆ ئەوەی کە بە زووترین کات ئەم قەیرانە دەروازەی چارەسەر بەرەو ئاسێکی دروست بەرین. بەڵێ ئەو هەنگاوانەی کێوە باسی لێ دەکەن، هەنگاوە جددیەکان چین؟ ئەوە بوو کە بە درێژایی بەرنامەکەیە باسمان کرد کە بریتیە لە کۆنتڕۆڵکردنی بە قاچاقبردن، دادپەروەری دابەشکردنی بەنزین و سوتەمەی لە بەنزینخانەکانە و لە ئەنبارەکانە، هاوردەکردنی 2-3 ملیۆن لیتر بەنزین ڕۆژانە لە دەرەوەی هەرێمی کوردستان بە شێوازی بازرگانی، ئەمانە و چەند ڕێکارێکی تر کە پەیوەندیان بە دادپەروەری دابەشکردنەوەکەوە هەیە، و کۆنتڕۆڵکردنی کواڵەتی و جۆری و نرخی ئەو بەنزینی کە ئەفرۆشێ لە بازارە، ئەمانە و مەسلەی کۆبوون و تەنظیمکردنی دابەشکردنەکە بە شێوازێکی دادپەروەرانە، ئەمانە و چەندین ڕێکاری تر کە ڕۆژانە ڕێکاری تازە ئەگیرێتە بەر، ئەمانە هەمووی پلانی بەرەو ڕووبوونەوەی ئەم قەیرانن. بەڵێ سوپاس دەکەین کاک سۆران بۆ پێی کە بەڕێستان ئەندامی لیژنەی داراین و ڕەنگە خەڵکێکی زۆر سەربارەی و قەیراندارە چاوەڕێی پەسەندکردنی پرۆژه یاسای بودجێ بێ، یعنی چاوڵێکی ئامادەکاری کراوە کە پرۆژه یاسای بودجەی ساڵی 2014 هەرێمی کوردستان ئامادە کرا بێ، یاخود دەکرێت بەبێ پارە، یعنی ئەم پرۆژەیە پەسەند بکرێ؟ بەڵێ دیارە، پرۆژە بودجەی هەرێمی کوردستان کە دەبوو مانگی دەم ناوەڕاستی مانگی دەی ساڵی ڕابردوو بەهاتایەتە پەرلەمان، بەڵام بەداخەوە بینیمان کە ئەو کاتە سەروبەندی دوای هەڵبژاردنەکان و پەسەندکردنی ئەنجامەکان و دروست نەبوونی هەڵنەبژاردنی دەستەی سەرۆکایەتی، ئەو فەراغە گەورەی کە تێی کەوتین، و بەداخەوە دەیڵێم هەرێمی کوردستان سەرەتای بەم جۆرە هێناوە کەوتیشە ناو ئەم قەیرانەوە، بۆیە بودجەی عێراقیش هەمومان ئاگاداریین تا و کاتێک کە 15-16 خولی پێشووی ئەنجومەنی نوێنەرانی عێراق کۆتایی دێ، بودجە بەهۆی گرفتی هەرێمی کوردستان لەسەر مەسئلەی هەناردەی نەوت بەو دەردەڕۆی کە
تینا پاری لانجومنی نوینرانی عراق و دواجار برینی بشه بوجه هرمی کردستانی ها تسر لو پشکی که مانگانا لرگی بغدا و دا هات بو هرمی کردستان بوی لئیسته یا توانم بلیم قیرانکان هوکارن بوی که نتوانین دزل پروژه بودجه هرمی کردستان بدهی پاره نتوانن پروژه اصایی بودجه پسند بکن؟ ببی بونی پاره که ایم بتوانین تخمینه که لسر دابنین هجمانه اگنامینه تو با پسند کردنی بودجه و لگل اوشا است ایم پیدنی نمانگی حوت و تا پنج مانگی سالی دارایی دمینه و اگر امرو بودجه بیت پرلمان لمانگی نو بودجه تواو اگر ببید و تا با سه مانگ بودجه یک پسند بکره هیچ معنی اکی نیا بای ایمال روژانی آینده دکوین اوی که خولی گریدانی استی فصلی تشریعی پرلمان اوی که پیدالین پشو نیا را گرتینی فصلی تشریعی لیکی حوت که دست پیدا که دریجی بکین و تاکو یکی هشت بتوانین لو ماوا لگل حکومت لگل وزارتی دارایی لسر خدمین تابزانین چون درچیک بو درچون لم قیرانه د دوزینه ولا کاسه کاسه 3000 پروژه بردوام استا لوستان دا بله مترسی و یک سال 2014 هریمی کروسان به یاسای بودجه ته پرکات ته پری و دلنیاشم ک بله ته د پری و حالات کی زور لکروسان چاوری سلفکان دکن هیجو می دکه کم سال سلفکان بدری من چاوری ولامی او پرسیارم ک لوزیر دارایم کردوا سلفکان یاد به حسابی که با بکری بریاری که لی بدری یا خود اوانی که بون مونه پیشینی خانو بره و خلکی که زور چاوری او دکات کشف با خانوکی بکری تاکو قناغی که تر بشه تا پیشو سلفکی ورگری استا او ساله که دو ساله چاوری دکان نه کشفی با کراوه و نه پارش هیا بایا پیویسی بایا حکومت بریاری که بده همو اوانه یا کشفیان با بکری و پارکیان تأخیر نیه تأخیر بکری چیت رو خلک لو قناغا نمینه و گرفته که گوره دتوانم بلیم هرم کردستان با تواوی توشی قیرانی گوره دارایی بو و در انجامکانی رنگ زیادتر در کرده بلیم کارتنه که هرم کردستان باز با کرتی باز دو دکری که استا وزیرکانی کابینه رابردو با خانانشین کراون وکو سرطه اکیش 45 میلیون دیناریان پیدا داره اما قیرانه که قلتر نکرده دو؟ خوی اوه مسئله خانه نشینی به پی یاساکه هر فرمان بریک، هر پرلمانتاری، هر وزیری که خانه نشین دکره وکو دیاری شش مانگی موچه پیده دره واتا اما با پرلمانتار و وزیر و فرمان برو هموی وایه بلا موچه وزیر و پرلمانتار لبروی مبلغی کی زوره شش میلیون دیناره که تا که شش مانگی ددنه یا هش مانگی ددنه مبلغی کی گوره دکا لبراورد بو موچه کمی که خلقی که بخانه نشین دکره هیچ زنیاری کم نیه اویه لمیدیا بیستو ما و هیچ بحانی اگ نیه استو پاره ور بگرم و بی خوشیان قبولی بکنم که دکتور شرکو لماوی کمتر لنیو دقا آیا او قیران سو تمانیه باو پی که بشک لیوزگی کانی کاربا با غاز کاردکن مترسی اویه که بشکاره بای هاولاتیان کم بی توزور بکورتی پێناچێت بەشی کارەبا کەم بێتەوە ئینشاءەڵڵا لەبەرەوەی کە ئەوەی کە پێویستە بۆ بەشی کارەبا تا ئەم لحظەیە دابین کراوە ئومێدەوارین کە بە ئاقارێکی ئاسایی بڕوا و ئەو بڕێک کە پێویستە بۆ کارەبا دابین بێ بۆی قەیرانی کارەباش نێتە سەر قەیرانەکانی تر بەڵێ کاک سۆران دواوتە دەگەر شتێکت ماوێت دواوتە ئەوەیە ئێمە ڕەنگە خەڵکی هەرێمی کوردستان گلەی یەکمان لێ بکا بڵێ لایەنەکانی پێشی و ئۆپۆزسیۆن ئێستا بێدەنگن ئێمە بێدەنگ نین ئێستا کار دەکەین و کل حکومتین ولی نیو پارلمان قناعی کنن دستی پی کردو، کار اگر قصرش نکن کاریان بوده کن ولی هولی جدیاین با خلکی هریم کردستان و آن زنی اوی کل اعلام تنها نارضایتی در نبرین معنای و کار نکن و آوان من فراموش کردو ولی همو قناعی زیادتر است اما بتنگ دارای خلک وینو و بجدی لهولی عملی و جدیاین لگل حکومت ها با چاره سر کردنی گرفته کن. بله برس که سر عمر اندامی پارلمانی کردستان کل سودی کن من لسلیمانی لگم ما میذارم سپاس با برستان و از سپاس با دکتر شرکو جودد سروکی لجنه پیش سازی وزه و سرچاو سروشتی کن لپارلمانی کردستان که لسودیو کن من لحولیر لگل من بو سپاس با او کردم سپاسش با بینرانی برز تا افته دیاتو بخوای گروتان سپیرین خواتن لگفت